بینەرانی بەڕێز لە هەر کوێک بن سڵاوتان لێبێ و ئەم کاتەم و کاتێکتان شاد و کامەران بێت. بە خۆشحاڵی و لە خزمەتتانداین بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەکەتان بەرنامەی ترافیک. بەڕێزان من مقدم بەختیار محەممەدم لەگەڵتان دەبم لەم بەرنامەیەدا. فەرموون ئێستاش با بزانین بەرنامەکەتان چی لەخۆ دەگرێت. ئاشکرایە لای هەمووان کە پێگەی جوغرافی و کەشوهەوا حوکمی خۆی هەیە لە بواری شۆفێریکردن و ورتر و ڕاستتر وایە بڵێم یاخود تیش زیاتر لەسەر ئەوە بخەمەوە کە کەشوهەوا حوکمی خۆی هەیە لەسەر شێوازی شۆفێری کردن. معلومی بەڕێزانە کە ئێمە لە هەرێمی کوردستاندا لە وەرزە ساردەکان لە ناو شار و لە دەرەوەی شار دەشێ لە کاتێکی ئاوادا شۆفێر پێویستی بە شۆفێری کردن بێ. بۆیە ڕێنمایە هاتوچۆیەکان لە هەموو دنیاشدا هەروایە کە ڕێنمایی تایبەتیان هەیە دەرحەق بەو کات و ساتانە. لە کات و ساتێکی ئاوادا کاتێک کە بەفر دەبارێ و بۆ نمونە ئێستا ئێمە لە ناوچەیەکی شاخاویداین، شۆفێران ناوبەناو گوزەر دەکەن لەم سنوورەدا، دەبێ حەقیقەتێک بزانن کە ئەم بەفربارینە کاریگەری دەکاتە سەر شەقامەکان. کاتێک کە بەستەڵەکی و بەفر لەسەر شەقام دروست دەبێت، چی دەبێت، چی ڕووئەدا؟ دەبێت شۆفێر هەمیشە ئەوەی لە زیهنا بێ کە پرۆسەی لێخشاندن، کرداری لێخشاندن، واتە لێخشاندن لە نێوان چی؟ لە نێوان تایە، تای ئۆتۆمبێل مەبەستم، لەگەڵ ڕووکەشی شەقامەکە ئێجگار کەم دەبێتەوە، زۆر جار هەر نامێنێ. کاتێک کە نامێنێ واتە چی دەبێ؟ ئیدی کۆنترۆڵکردنی ئەو ئۆتۆمبێلە وەک پێویست لە لای شۆفێرەکەی نامێنێ، کاتێک کە دەیەوێ ئۆتۆمبێلەکەی ڕابگرێ، کاتێک کە دەیەوێ ئاراستە بگۆڕێ، دەبینین زۆر جار لەو خاڵەدا کارەساتی هاتوچۆی ڕوودەدا. کارەساتی هاتوچۆیەکە بۆ دەگەڕێتەوە کە خوێندنەوەیەکی نادروست و ناهاتوچۆیانە و خراپ هەبووە لەلایەن شۆفێر دەرهەق بە کەش و هەوا و ئەو شەقامە. ڕێنمایە هاتوچۆکان ئەومان پێ دەڵێت بۆ دەرەوەی شار و بۆ ناوچە شاخاویەکان باش وایە شۆفێر ئەگەر ئێجگار کارێکی پێویست نەبێ، ئێجگار وا پێویست نەکات، باش وایە شۆفێری نەکا بەرەو دەرەوەی شار یان ناوچە شاخەکان بڕوا، چونکە هەلومەرج و مەترسیەکان ئەومان پێ دەڵێ. دواتر بەڕێزان ئەو شەقامانی کە بەربەست دەکرێت لەلایەن هاتوچۆوە، ڕێگری لەوە دەکرێت کە شۆفێران بڕۆن بەرەو ناوچە شاخاویەکان، باش وایە شۆفێرەکان یان ئەو شۆفێرە بەڕێزانە تەفەهومی ئەویان هەبێ هاتوچۆ بۆ ئاکا. خۆ ئێمە لە خۆڕا شەقامەکان بەربەست ناکەین، هەڵبەتە دەزانین خەڵکێک هەیە پەکی کەوتووە، مەترسیەک دروست بووە یاخود مەترسی دروستە بێ، بۆیە ڕێگەیەکی بەدیل دەدۆزینەوە بۆ شۆفێرانە. کارێکی تر ئەوەیە باشتر وایە کە پێشتر ئێمە ئۆتۆمبیلەکانمان چێک کردبێ لە کەشوهەوایەکی ئاوادا گەر بمانەوێ بەکاری بین، یعنی ئۆتۆمبیلەکانمان تاقی کردبێتەوە بۆمان ڕوون بووبێتەوە سیستەمی ئیستۆپەکەی چۆنە، تایەکانی چۆنە، خودی ئۆتۆمبیلەکە لە ڕووی پەککەوتنەوانێ. ئەگەر تاقی نەکرابێتەوە خود پشکنینی بۆ نەکرابێت، باش وایە بە زووتری کات پشکنینی بۆ بکەیت، چونکە ئەگەر سیستەمی ستۆپکردن وەکو پێویست نەبێ بەڕێزان وەرچەرخانن دروستە بێت لە لای شۆفێر، یعنی ستۆپە گرێ ئەگەر تەگەرێک باش نەیگرێ ڕێک ئۆتۆمبیلەکەی لە شوێنی خۆی وەردەچەرخێ لە ناوچەیەکی ئاوا شاخاویدا، خۆتان دەزان چ کارەساتێک دەکەوێتەوە. مەسەلەیەکی تر هەیە، ئەویش ئەوەیە بۆ ئەو شوێنانی کە ناوچەی شاخاوین و بەفر زۆر تیا دەبارێ، باش وایە ئەو زنجیرانە بەکاربێت کە بۆ ئەم مەبەستە دروست کراوە، چونکە هاندەرە و هاوکارە بۆ ئەوەی کە بتانی لەسەر ئەو شەقامە شۆفێری بکەی. ئەگەر ئۆتۆمبیلەکان لە جۆری فۆر بای فۆر بن یاخود ئەوەی کە پێی دەوترێت دەبڵ ئەکسل ئەو باشترە، ئەگەر وا نەبێ بەکارهێنانی زنجیر کارێکی ئێجگار باشە. ئەوەی کە ماوەتەوە جەختی لێوە بکەم لە کۆتایی ئەم بڕگەیە ئەوەش ئەوەیە. کە باش وایە بە ئاگا بین لە خێرای ئۆتۆمبێلەکانمان، تەنانەت ئەو خێرایانەی کە لەسەر تابلۆ و هێماکانی هاتوچۆ دەستنیشان کراوە. لە کەشوهەوایەکی ئاوادا باشتر وایە تۆ کەمتر خاوتر لەو نیسبەتەی کە دانراوە تۆ شۆفێری بکەی، چونکە ئەبێ هەمیشەوت لات بێ، یعنی شەقام تەڕە، تایە تەڕە، زۆر جار بانسی ئۆتۆمبیلەکەش تەڕە، اینجا نەخوازەڵا کوردەڵێ ئەگەر بەفری لێ بێت چۆن دەبێ. لە کۆتاییشدا ئەوەیە کە باش وایە مەسەلەی مەسافەی ئەمان، یعنی زۆر بۆی بە کوردانی کردنی بکەم و زۆر لای بەڕێزتان ڕوون بێ، زۆر لێکتری نزیک مەبنەوە کە شۆفێریەکەن بە دوای یەک، ئەو ڕێچکێ زۆر زۆر کارێکی خراپە، چونکە کاتێک ئۆتۆمبیلێک تووشی هەر دۆخێک دەبێت شۆفێرەکە بۆ نمونە stop ئەگرێ، تۆ منە نزیکی پێ ڕاناگەی ئاراستەکەت بگۆڕی یان خاوی بکەیتەوە قورتاربی لەو دۆخە مەترسیدارە. چی ڕووەدا؟ ڕووداوی پێکدادان دوابەدوای یەک دروست دەبێ. کەواتە بەڕێزان دەبێت لە کەشوهەوای ئاوادا هەلومەرجە یاسایەکان و هاتوچۆیەکان باشتر ڕچاوی بکەین و جێبەجێ بکەین. دیارە کارێک کەش و هەوا تێکەچێ پاش ئەوەی ئاگادارەکرێن لەلایەن کۆنترۆڵی هاتوچۆوە دەست بە جێگە لەلایەن مەفرەزەکانمەوە دەگەینە ئەو شوێنانەی کە بۆیان دیاریەکەین ئەم لۆفەی لای بورجەکە زایدەن ئەو فەرعی لای ئەحمە گلێدەر کە ڕێگە بەربەستیەکەین لەبەر ئەوەی کە کاتێک بەفر ئەبارێ دیارە بۆ ئۆتۆمبیلەکان مەترسی دروستەبێت لە ڕوودا و لە کاری نەخوازراوە. ئێمە داوامان لە شۆفێرە بەڕێزەکان هەیە هاوکارمان بن، پابەند بن بە ڕێنمایەکانی چۆوە کاتێک کە ئەو فەرعانە بەربەست دەکرێن مەبەستمان سەلامەتی ئەوانە. کاتێک هەنێ شۆفێریش بە شێوەیەکی لاساری بەناو بەفرا ڕوا کە ئۆتۆمبیلەکانیان هیچ مەرجێکی توند و تۆڵی وای تیا نیە کە بێتە ناو بەفرەوە ئەمەش کارەساتی لێکەوێتەوە. بۆیە داوامان لە شۆفێرە بەڕێزەکان هەیە هاوکارمان بن، پابەند بە ڕێنمایەکانی چۆوە کە ئێمە ئەو شوێنانە ئەگرین مەبەستمان سەلامەتی ئەوانە. لەشساغی هەموو لایەکە. ئێمە وەک مەفرەزەکانی هاتوچۆی ناوشار لە ئەرک و فەرمانداین و ڕۆژانە بە تایبەتی ئەو کاتانەی کە بەفرەبارێ لەسەر چیای گۆیژە هاتووین بۆ ڕێکخستنی شەقام و هەندێک جار شەقامەکە پێویستەکە بیگرین لەبەرەوەی بەستەڵەکێکی زۆر دروست بووە بە تایبەتی وەکو ئەمڕۆ. و بە هەمان کات کارمەندەکانمان بڵاوە پێکردووە لەسەر شەقامەکە خەریکی ڕەوشی هاتوچۆین، ڕێکخستنی هاتوچۆین، ئەو ئۆتۆمبیلانەی کە قەمەرەن کە زیاتر ئاستەنگیان بۆ دروست دەبێ ئێمە هاوکاریان ئەبین و بە بەردەوامی لە خزمەت هاوڵاتیانین و هەندێک جار جاری وایە شەقامەکە دادەخەین داواکەین لە شۆفێران کە بابەندی ئەوە بن ئەوەی کە ئێمە پێیان دەڵێن لەبەرئەوەی شەقامەکە بەستەڵەکە. بەستوێتی و ئەگەر سەرکەوێ ڕووداوی هاتوچۆ، ڕووداوی نەخوازراو دروست دەبێ، ئینجا ئێمە پێش ئەو حاڵەتانە ئامادەکاری خۆمان ئەکەین، شەقامەکە دائەخەین بۆ ئەوەی ئەو کەسانەی کە مەبەستی گەشتکردن و سەیرانکردن و کاتبردنی بەسەربردنی کاتێکی خۆش بۆ ئەوەی تووشی هیچ حاڵەتێکی نەخوازراو نەبن، داواکەین لە شۆفێران کاتێک پابەندمان بن و ئەوانەی ئێمە پێیان ڕاگەیەنین ئەوانیش پابەند بن بۆ ئەوەی تووشی حاڵەتی نەخوازراو نەبن. ڕووداوەی کە ئەیبینن لە شەقامی کەنەکەوە واتە ڕێگای سەرەکییە لە نێوان سلێمانی بۆ تاسوجە لەسەر پردی کەنەکەوە ڕوویاوە. وەکو ئەیبینن زەرەر و زیانی گەیاندووە بە خودی ئۆتۆمبیلەکە. وەکو زانیارە سەرەتایەکان شۆفێر کەمێک بریندار بووە و پاشان ئەگەر بە وردی تەماشای ئۆتۆمبیلە بارهەڵگرەکە بکەین زۆر کات لە کاتی پشکنینی مەرجەکانی توندوتۆڵیە ئەم شۆفێرانە هەڵەسن بەوەی کە تایەکانی ئەگۆڕن واتە هەر ئەوەندەی لە پشکنینەکە دەربازی بێ پاشان ئەیکەنەوە بە کۆمەڵێ تایەی ستۆک و لە کارکەوتوو. هەروەک لە ڕوانگەی ئەمەشەوە ئەگەر تەماشای ئۆتۆمبیلەکە کەین ئەگەڕێتەوە ئەم ڕووداوە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کەوا تەڕوتوشی ڕێگەوبانەکان پاشان وەکو وتمان ستۆکی تایەکانی و دڵنیاشین لەوەی کە بێئاگایی شۆفێری تێدا بووە. سەبارەت بە داخستنی ئەم دوو توێنەی کە جەنابتان ئاماژەی پێن، ئێمە بە نووسراوی سەرۆکایەتی شارەوانی سلێمانی کە لە 14 یەکا دەرچووە لەلایەن ئەوانەوە، ئێمە 21 بەڕێوەبەرایەتیەکەمان ئاگادار کراوەتەوە بە گرتنی ئەم دوو توێنە. ئێمە لە 21 دوو توێنەکەمان گرتووە. ڕاستە یەکەم ڕۆژ قەرەباڵغی و لۆدی دروست کرد لەبەرئەوەی هاوڵاتیان یەکەم جاریان بوو ئەم شتەیان بەلاوە نامۆ بوو، بەڵام ئێمە بەدیلی ئەم دوو U-turn ە لەسەر ئەم پردی دەباشانە کۆ ئەکەینەوە. بە هەموو شێوازێک ئێمە U-turn ی خوارەوە کە ئەکاتە لای گاردن ستی ئەتوانن ئەوانی ئەیانەوێ لە گاردن ستی بگەڕێنەوە لە شەستی خوارەوە کە یەن بەرەو سەرەوە بیانێ لە گاردن بگەڕێنەوە گاردن ستی ئەتوانن پردی دەباشان بەکار بێنن و هەم safety یەکی باشترە هەم ترسی ڕووداوی هاتوچۆیان نییە هەم بە ئاسانتر و بە باشتر ئەتوانن U-turn ەکان بکەن بۆ شەقامی ئەوبەر. بە هەمان شێوە ئەوانەی کە لە گوندی ئەڵمانییەوە بەرەو خوارەوە یەن ئەیانێ بگەڕێنەوە بۆ شەقامی ئەم بەر یا ئەیانێ بەرەو شەقامی چوارتای کۆن و بەرەو ترافیکی مەجیک بەگ بڕۆن ئەتوانن سەر پردی دەباشان بەکاربێنن. ئێمە هەر کۆکراوەی ئەم دوو U-turn ەمان لەسەر پردی دەباشان کۆکردۆتەوە بۆ ئەوەی شەقامی 60 مەترەکە مەبەستمان مەلیک مەحموودە لەوەی load و قەرەباڵەخی دروست نەبێت لەبەرەی ئۆتۆمبیل بتوانێ ڕێڕەوەکەی خۆی لا نەیات لەبەرەی ئێمە U-turn ەکانمان خۆتان ئەزانن لە side ی خێرایە لە lane ە خێراکانایە ئێمە ئێستا ئەو lane ەمان کردۆتەوە ئەتوانن ئۆتۆمبیل بە بە سێ lane ڕێڕەوی خۆیان بەکارەکەی وەکو ئاماژەم پێیا ئێمە تازەیە ئەم ئیشە ئەوە بۆ سێ ڕۆژ ئەڕوا ڕاستە یەکەم ڕۆژ بۆ دووەم ڕۆژیش ئەو شتە دروست بووە بەڵام ئێستا پێم وابێ لە لای خەڵک زۆر زۆر ئاشنا بۆتەوە و پێم وابێ لە تۆڕە کۆمەڵایەتە تۆڕە کۆمەڵایەتەکانە بڵاو کراوەتەوە ڕاستە ئەو U-turn انەی تر قەرەباڵەخیان بۆ دروست بووە بەهۆی نەزانینی ئەوەی کە ئەم پردە کراوەتەوە لە ئێستایا پردە پردی دەباشان بە هەموو شێوازەکانەوە کراوەتەوە کە ئەتوانی سەر پردی دەباشان بەکار بێنی لە هەچ لایەکەوە کە سەرکەوی بۆ پردی دەباشان ئەتوانی شەقام بگەڕێتەوە سەر شەقامی 600 مەتری. بەڵێ وەکو ئەیبینین ئێسەوە تا ئێمە لەسەر شەقامەکەین و لە پشتی منەوە ئەیبینین شەقامەکە زۆر زۆر چۆڵە. ڕێڕەوی ئۆتۆمبیلەکان ئەو خێراییەی کە هەڵیان گرتووە بەردەوامن لەسەر ئەو خێراییە بۆیە گرفت دروست نەبووە. ما ڕووداوێکی تەبعەن وەرگەڕانە ئێمە لە ڕێگەی کۆنترۆڵی خۆمانەوە ئاگادارکەین کە ڕووداوێکی وەرگەڕان هەیە لە فلگە گەورەکەی دەباشان دوای ئەو هاتنە سەر ڕووداوەکە بینین سیارەیەکە لە جۆری سەنتافی ڕقم تایبەت لە دیارە لەم هەورازی لای دەباشانەوە هاتووەتە خوارەوە بە وتەی شۆفێر ئەڵێ سوکانەکە قوفڵ بووە لە دەستم برێک نەیگرتووە دیارە پێچێ سارەکە کوژابێتەوە یانی ئەگەر خەلەلێکە بێ احتمالە لە سارەکە هەبوو بێ نا لە شۆفێر وەرگەڕاوە پێچ خۆی کردو بەو شیوەیە وەرگەڕاوە و سوپاس بەخوا زەرەری گیانی تیا نەبووە هیچ برینداری تیا نییە بەڵام سیارەکەی زەرەری مادی لێکەوتوو و شۆفێر و سەرنشینەکانیش ئێستا هیچ کێشەیەکیان نییە و لە خەستخانەن بۆ ئەوەی چەند پشکنینێکیان بۆ بکرێ و چنە ماڵەوە. پەیامان بۆ شۆفێران خاستەن لەم ڕۆژانەیە کە ڕۆژانی بەستەڵەکە، بەفرە، بارانە، چەندی لەسەر خۆ بن، چەندی ئاگادار بن بەر هێشتا کەمە، ئەبێ ئاگایان لە شۆفێریکردنی خۆیان بێ. و بۆ سەرێکی تریش کە سەیری ئەم ڕووداوە ئەکەین ئەڵێ سوکان قفڵ بووە یانی دیارە خەلەلێک لە سەیارەکە هەبوو بێ احتمالە بۆیە بەردەوام پشکنینی سەیارەکانیان نوێ بکەنەوە ئاگادار بن لە برێکی سەیارەیان سا خەلەلی کارەباییە هەرچیەکە ئەبێ بەردەوام پشکنینی سەیارەکە نوێ بۆی تووشی حاڵەتی ئاوا نەبێت. وەکو خۆتان ئەزانن ئێستا ئەو پێگەی کە ئێمە لێی وەستاوین ملەی نەڵمەیە، ملەی نەڵمەش شوێنێکی سەختە، هەر ناوچەکە بە شێوەیەکی گشتی ناوچەیەکی کوێستانییە، لە وەرزی زستانە بەفر لێ بارێ بێتە هۆی بەستەڵەک بۆ شەقامەکان و گرفتی هاتوچۆ لە دروست دەکا بۆ ئۆتۆمبێلەکان و ئەم شەقامەی کە ئێستا ئێمەی لێ وەستاوین زیاتر هۆکارەکەی بۆ ئەوە گەڕێتەوانەیە کە شەقامەکە شەقامێکی کۆنکرێتیە ئەم شەقامە کۆنکرێتیە سوودی هەیە و هەم لە هەمان کاتا لە وەرزی زستانە گیروگرفتیشمان بۆ دروست دەکات. بۆ نمونە لە هاوینانە ئەگەر ئەم شەقامە کۆنکرێت نەبێ بەهۆی کە ئێرە سنوورێکی نێودەوڵەتیە با هەڵگری زۆر بەسەرەوەیە جادەکە شەقامەکە قیر بێت تاسە و بەرز و نزمی زۆر دروستەکە بۆیە کراوە بە کۆنکرێت بۆی ئەو گرفتە نەهێڵرێ بەڵام لە هەمان کاتیشا بۆ وەرزی زستان شەقامەکە کۆنکرێتە زۆر ئەیبەستێ درەنگ ئەیکاتەوە. ماوەیەکی زۆری پێ ئەچێت تا ئەیکاتەوانێ ئەو گرفتانەمان بۆ دروست دەکات لەم شوێنەدا. ئێمە وەکو هاتوچۆ وەکو هەموو بەڕێوبەرایەتیەکانی ناو قەزای پێنجوێن هەموومان بە هەماهەنگی لەگەڵ شارەوانی بەڕێز قایمقام و پۆلیسی محەلی هەموو لایەکمان لە شەوە لە ئێوارەیەوە هەوڵمان داوە کەوا شەقامەکان وەکو بینیتان کاسحە هاتووە شەقامەکان پاکاتەوانێ تا ڕادەیەکی باش تواندراوە کە گرفتەکە نەهێڵدرێت. بە شێوەیەکی گشتی ئێرە وەکو باسم کرد شوێنێکی سنوورییە، سەیارەی بارهەڵگری زۆر پیا دێ، تا ئەو کاتەیە بەربەستمان کردووە بۆ ئەوەی ئۆتۆمبێلی پاککەرەوەکان، کاسحەکان شەقامەکان پاک بکەنەوانێ و ئنجا ئەوان ئێستا وردە وردە وەکو ئەیبینن دەستیان کردووە بە جوڵە و ئەڕۆن بۆ سەلامەتی شۆفێرانە بۆ پاراستنی سەروماڵیان ئۆتۆمبێلەکانیان تووشی زیان نەبن. چارەسەر بۆ شەقامی بەستوو لە لای ئێمە تەنها خوێیە، ئەو شەقامە خوێڕێژ بکرێ بۆی ئەو بەستنە بیکاتەوە یان نەیبەستێ. ئێستا بەڕێز قایمقامی قەزای پێنجوێن بینیم لە منەینەڵم ئاگاداری کردم کەوا خوێکە هاتووە وردە وردە ئەکرێ بە شەقامەکە و ئیشەڵا وردە وردە ئەو گرفتی هاتوچۆیە نامێنێ و لێرەشەوە ڕێنمایی شۆفێران ئەکەین کە ئەکەونە وەرزی زستانەوە بە تایبەتی ئەو شۆفێرانەی کە لەم شەقامانەی ناوچە کوێستانییەکان هاتوچۆ ئەکەن بە تایبەتی ئەبێ پێشوەخت ئامادەکاری بکەن بۆ ئەو وەرزە پێویستە تایەکانیان تایەیەکی تەواو ڕێک و پێک بێت و دڵنیا بن لە مەرجی توندوتۆڵی سەیارەکانیان لە ئیستۆپیان لە برێکیان لەبەرئەوەی لە شەقامی بەستووە پێویستە ئەو شتانە هەمووی بە ڕێک و پێکی کار بکەن و هەروەها ڕێنمایی ئەوەشیان ئەکەین ئەو سەیارانە کە هاتووی ئەم ڕێگایانە ئەکەن بە هەمان شێوە زنجیری سەر بەفر و بەستەڵەکیان پێ بێ بۆ ئەوەی بتوانن ڕێگە بکەن یان خوانەخواستە تووشی خزان و کارەساتی نەخوازراو نەبن. بە هاوکاری برایانی پۆلیس و ئین هاوکاری سیارە ئەو سیارە بەرزەکانیانە کرد ڕێ زۆرینمان بۆ خەتەریاتمان بۆ دروست نوێ بوو ڕێگە. تیمی شارەوانی و ئاوەدانکردنە و هاتوچۆ بەڵێ بەڵێ لە شەقامەکانە تەواجودیان هەبوو هاوکاریان نەکرد؟ بەڵێ بەڵێ لەخوا بەزیا بێ. وەڵایی ئەم بەفرەی کە باریوە بەڕاستی بەفرێکی زۆر باریوە ئێمە لەبەرەوەی لە سلێمانی هاتوین یەکەم جارمان بوو بکەینە ئەم بەفرە زۆرەوە دەستخۆشی لە تیمەکانی پۆلیس و تیمەکانی مرور و بەڕاستی هاوکاریەکی زۆری خەڵکیان کرد ئێمە لە شەوەوە لە ملەکەوە گیرمان خواردووە بەڵام بەڕاستی ئەوان ئەمشەو هەر نەخەوتوون شەونخونیان کردووە تا ئێمە ئەمڕۆ دەرچووین. دەستخۆشیەکی زۆریان لێکەین جادەکەش عەیبی نییە بەڵام ئیتر لەگەڵ بەفرا هیچ ناوترێ. داوا لە هاوڵاتیان ئەکەم ئەگەر ئیشی زۆر زەروریان نەبێ نەیەنە دەرەوە بە کەشی بەفراوی، ئێمەش کە دوێنێ هاتوین نیوەڕۆ بووە، نیوەڕۆ هیچ جەوێکی بەفراوی نەبووە، ئێمە کەوتینە بەفرەکەوە بەفرەکە بەسەر ئێمەیا باری، نەوەڵا من هیچ زنجیر و ینم پێ نییە لەوەی من زیاتر لە ناو شارام، ئیتر ئەمە هاتوینەتە ئێرە و قەزاو قەدەرە، بەڵام داوا لە هاوڵاتیان ئەکەم بە هەموو شێوازێک زنجیر بەکاربێنن شت بەکاربێنن بۆ کاری زۆر پێویست نەبێت نەیەنە دەرەوە. وەکو ئاگادارن بەڕێوەبەرایەتی هاتوچۆی سنووری پێنجوێن سنوورێکی تا ڕادەیەک فراوانی هەیە، سەرەڕای ئەوەش ناوچەیەکی شاخاوییە و کارمەندەکانمان تەوزیع بوون دابەش بوون بەسەر بنکەکانی هاتوچۆیە وەکو بنکەی هاتوچۆی مەرزی باشماخمان هەیە کە نێودەوڵەتیە هەروەها مەفرەزەیەکمان هەیە لە سەیرانبەند کە ئەویش بە هەمان شێوە مەرزێکە لەگەڵ ئەوەشە ناو قەزای پێنجوێنمان هەیە ئەویش بنکەی هاتوچۆی هەیە و ناو بەڕێوبەرایەتیمان هەیە هۆبەی داواکانمان هەیە هۆبەی کارگێڕیمان هەیە ئەتوانم بڵێم تا ڕادەیەک کارمەندەکانمان وەکو پێویست نییە بۆم سنوورە کە سنوورێکی فراوانە و هەروەها بنکەی ناوپارێزیشمان هەیە لە ڕاستیا ئێست تا ئێستا وەکو پێویست لەبەر کەمی کارمەند نەمانتوانیوە کارمەندی وەکو پێویست بۆ دابین کەین بۆمان دابین کردووە دوو کارمەند لەگەڵ شۆفێرێکە بەڵام وەکو پێویست نییە بۆ ئەم سنوورەی کە سنوورەکەی سنوورێکی شاخاویە لەبەرەوە ئێمە ناتوانین وەکو پێویست لە هەموو شوێنەکانە مەفرەزە دانین و خۆشتان ئاگادارن ئەم سنوورە سنوورێکی نێودەوڵەتیە لەوانەیە زۆربەی ئەو شۆفێرانی کە دێن بۆ ئێرە ئاشنا نەبن بە ڕێگاوبانەکەی شارەزایەکی ئەو تۆیان نەبێ بۆیە کە کەونە شوێنێکی ئاواوە ناتوانن بە ئاسانی خۆیان دەرباز بکەن سەرای ئەوەی ئێمە ئاگاداریشانەکەینەوانێ خۆتان ئاگادارن ئێمە لە سەرەتای شەقامەکەەوە کە بەستێتی ڕێنمایی شۆفێرانمان کردووە بۆ ئەوەی سەلامەت بن بە ئاسانی بگەنە ئەو شوێنەی کە خۆیان مەبەستیان. وەڵایی کاکە ئەوانەیە کە هین ئەزانن ڕێکە لەسەرەوە بەسیاوە بە هەر نەڕۆن خەی ناکا بێسن تا یەکجار جا ڕێگبانەکە خۆش بێت ئایسە مەسەڵەن ئێمە بەیانی تا ئێستا وێساوین لێرە کابرا پەلەی بۆ چوو لەو سەرەوە وێساوە ڕێکەی بەستووە لە ئێمەیش تەحەملی بێت تا مرورەکان بڵێن کاکە بڕۆن ئێمەیش ڕۆن بە گوێیان ئەکەین و تەواو بڕۆ. وەڵای ڕێگاوبان وەکو پێویست پاکی ناکەنەوە گینا لە سەرەتاوە قەڵەباڵغ نابێت. زۆربەی ڕووداوەکان کە تووشمانە بێ ڕووداوی هاتوچۆ و پێکدادان یان خزان دروستە بێ زیاتر با هەڵگرەکانن بۆمان دروستەکە یان لە وەرزی هاوینانە کە وەرزی میوە و کشتوکاڵە ئەو ئۆتۆمبێلانە ڕووداو دروستەکەن کەوا بارەکانیان زیاتر لە کێشی خۆیان بارەکەن سەرڕاوی کە غەرامەشیان بۆ کرێ لە کاتێکا کە ناتوانن کۆنترۆلی سیارەکانیان بکەن بە هۆی ئەوەی کەوا بارەکانیان قورسترە لەو بڕێک کە بۆی دیاری کراوە ئەمانە بنە هۆی ڕووداوی هاتچۆ بۆ بەڕێوبەرایەتی هاتچۆی ئێمە ئێمە لێرەوە بە سەرجەم شۆفێران ڕاگەێنن پابندی ڕێنمایەکانی هاتچۆ بن و بزانن شەقامەکان چۆن بەکارەهێنن شەقام هەر چۆنێک بێت شۆفێر تا ڕادەیەک بەدەست خۆیەتی ئەتوانێ بە خێراییەک لێ بخوڕێ کە تووش ڕووداوی هاتچۆ نەبێ و ماوەی نێوان خۆی و ئۆتۆمبێلەکانی پێش خۆی بپارێزێ بە تایبەتی ئۆتۆمبێلی بارهەڵگر کە ئێرە ناوچەیەکی شاخاویە مەسافەکەی نێوانیان زیاتر بپارێزن. بە شێوەیەکی گشتی ئێمە ئاماری ڕووداوەکانی هاتچۆ بە نووسراوێک ئەینێرین بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی، لەوێ ئەوان کۆکردنەوەی بۆکەن و ئێستاش خۆم لەم کاتەیا کە بە شێوەیەکی کتوپڕە لەبەردەستمان نییە بەڵام. ئەوەنە گیان لە دەست یان ئەوەنە قوربانی و زەرەر و زیان هەیە وەکو ئەوەی هەمانە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی پێنجوێن بەڵام ئێستا لەبەر دەستمان نییە بەڵام وەکو ئەوەی کە ئێمە ئەزانین ڕووداوەکان گیان لەدەستدان لەم سنوورەی ئێمەیە ئەمساڵ کەمی کردووە لە چاو ساڵانی ڕابردووە. وەکو ئەوەی لەگەڵ بەشی ئەندازەی هاتوچۆیە بەڵێ تەنسیقمان هەیە و پێمان ڕاگەیاندوون ئەوانیش وەڵامیان داوینەتەوە کەوا دەرخستەی بۆ کراوە تر لە دیزاینایە کە هێڵ و هێڵەکان کراوە و هێماشی بۆ دامدرێ. سەبارەت بە کامێرەی چاودێری ئێمە لە شەقامێکا کامێرە دانانێین کەوا خێرایەکەی بە هێما دیاری نەکرابێ. خۆی تا ڕادەیەک شۆفێر ئەبێ ئەوەندە زانیاری هەبێ کە خێرایی پێنجوێن بۆ سەیسایەق خێراییەکەی لە هەندێ شوێنا هەشتایە لە هەندێ شوێنی ترا کەم ئەبێتەوە بۆ حەفتاش و تا شەستیش واتە لە 80 زیاتری نییە ئەگەر ئەمان هەنێ شۆفێر هەیە ڕەچاوی ئەوە بکا لە شارەکانی ترا خێرایەکە سەتە بۆ پێنجوێن ئەوە خێرایی تا ئەو پەڕی سەد ڕێگە پێدراو نییە ئەو پەڕی خێرایی سەی سایەق شەقامی سەی سایەق بۆ ناو پێنجوێن 80 لە شوێنی گونجاوە لە شوێنە پێچ و هەورازەکانا کەم ئەبێتەوە ئەم خێرایە بۆ 70 و بۆ 60 هەر کاتێکیش کە هێما دانرا ئێمە ئەو خێرایە لەو شوێنانە دیاری ئەکەین و ئێمە کامیرە وەکو وتیشم ئاماژەم پێ کامیرە لە شوێنە دانانێین کە خێرایی شەقامەکە بە هێما دیاری نەکرابێت. لە ناو قەزای پێنجوێنە وەکو شار و شارۆچکانی تر GCC هەیە هەر کاتێک شۆفێر تووشی ڕووداوی هاتچۆ بێ ئێمە لەلایەن GCC ەوە ئاگادارەکرینەوە و ئێمە لێرە ئێشکگرمان هەیە ئۆتۆمبیل بۆ دابین کراوە کارمەندی بۆ دابین کراوە ئەوان هەر کاتێک پەیوەندیان پێوە کرا ئەگەنە سەر ڕووداوی هاتچۆ و دەوامی ئێمەش 24 کاژمێریە بە بەردەوامی سێ وەجبە کارمەند دەوامەکە لە دوای دوانزەشەوە ئێشکگرمان هەیە هەر کاتێک لە کاتێکی ڕووداوێکی نەخوازراوە یان لە کاتی پێویستە پەیوەندیمان پێوە بکرێ و ئێمە سەرجەم مەفرەزەکان یان ئەو سەیارە سڵینگانەی کە هەمانە پەیوەندیان پێوە کەن وێنەوە سەر شەقام وەکو ئەم شەوی ڕابردوو کە کارمەندەکان ئەگە بڵێم لە پشووی خۆشیان بوون پەیوەندیمان پێوە کردن و هەموویان هاتوونەتەوە لە ئەرک و واجبا بوون. بەڕێزان لە بواری هاتوچۆدا قسەیەک هەیە کە لە سەرچاوە عەرەبەکان بەم شێوازەیە کە دەڵێت فی العجلە الندامە وفی التأنی السلامە ئەگەر بە کوردی بچین بۆ بابەتە واتە عەجەلەکردن واتە پەلەپەلکردن لە بواری شۆفێریدا تیژڕەوی خێرایی و ئەو مەترسیانەی کە شۆفێر زۆر جار بۆ خۆی دروستی دەکات چی لە دواوە دێت نەدامە واتە پەشیمان بوونەوە تەئەنیش واتە لەسەرخۆبوون و بە هێمنانە شۆفێریکردن چی لەگەڵدا دێت سەلامەتی لەگەڵ خۆیان دەهێنێ. ئومێدەکەین بەڕێزتان لایەنی دووەم هەڵبژێرن لە بواری شۆفێریدا ئەویش بواری پەلەپەل نەکردنە هێمنی لە بواری شۆفێریدا بۆ ئەوەی سەلامەت بن لە ڕوودا و کارەساتەکانی هاتوچۆ. بەم شێوەیەش هاتینە کۆتایی بڕگە و بابەتەکانی ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەتان بەرنامەی ترافیک. تا بەیەکگەیشتنەوەیەکی دیکە ئومێدی سەلامتان بۆ دەخوازم. بەخواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.